بیسەلمێنی تۆ خۆشەویستی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم. جاء رجل الى النبي صلى الله عليه وسلم، پیاوێک هات بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، فقال يا رسول الله متى الساعة؟ وتی ئەی پێغەمبەری خوا قیامەت کەیە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی وماذا اعددت لها؟ ئەی تۆ چیت ئامادە کردووە بۆ قیامەت؟ کاتێ باسی قیامەتەکەی، پرسیاری قیامەتەکەی، چی کردەوەیەکت ئەنجام داوە؟ بە چی کردەوەیەک و بە چی ڕووێکە ڕۆی بۆ لای خوای گەورە؟ واتە ئەگەر کردەوەت نەبوو، ئەگەر پەرژینی قایم بێ لە ڕوو ئێوە، ئینسان ڕووڕەشی دنیا بوو، بۆچی پرسیاری قیامەتەکات؟ قیامەت قوڕبەسەرییە بەسەر ئەو کەسانەی سەرشۆڕن، قیامەت قوڕبەسەرییە بەسەر ئەو کەسانەی یاخین لە خوای گەورە، قیامەت قوڕبەسەرییە و بەدبەختییە بۆ ئەو کەسانەی کە شوێنکەوتەی پێغەمبەری خوا نین صلی اللە علیە وسلم. فقال الرجل اعددت له حب الله ورسوله، فەرمی ئەو پیاوە وەڵاهی خۆشەویستی خوای گەورە و خۆشەویستی رسول اللەم بۆی ئامادە کردوە صلی اللە علیه وسلم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی انت مع من احببت، مادام تۆ خوای گەورە خۆشەوێت و پێغەمبەرەکەیت خۆشەوێت، ئەوە ڕۆژی قیامەت تۆ لەگەڵ پێغەمبەرەکەیتا صلی الله علیه وسلم. فقال انس فما فرحنا بشيء بعد الاسلام من هذه المقولة. ئەنەس ئەڵێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت، وەڵڵاهی دڵمان هیچ ئەوەندە خۆشکەر نەبوو.